ئەتو دە سوێدان بەخۆ بابە وەڵی زەرەدە بە شەرەف. دەڵێ بە چەند دێتەوە؟ وەڵی ئەمن 8000م بۆ داناوە، کەسیش نایە ئیفوشێ. عود. علي ب 7000 ربع. لكن علي بربع شي وربي احسن كده. بربع شي بربع شي. عيبه عيبه علي راو راو برو بەسەتی قسەکاوی سەتی لەسەر. وەخوای ئەگە سەتی جوابی لێ. والله بربع شي. پێم نییە بەخوای نایدەم بەخوای. ئەتو دە سوێدان بەخۆ. بابە وەڵی زەرەدە بە شەرەف. لا زۆر زۆر شێخە من ناوێت نابێت نابێت. قەناعەت بێ بە نیویش نابێ، بە 7 ڕۆژ نیویش نابێ، دەرناچی. بابە دەردەچی دەر. کاکە دەرناچی برام، وەڵی ئەوە 8000 یەکە بەخوا بە کەڵک. نا نا زۆر زۆر. عبد الله. بە 150ەکەی پارە. عبد الله هلا عبد الله. دووهەمینیان کێ خۆشە بە 7 75ی دەدەمێ.